اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما مئة حديثا نبويا للحياة الزوجية وأحكام النساء بردوام لا شرح كردني سطو بنجا فرمودي في عمري عليه الصلاة والسلام سبارد با جياني ملك حكم تايبد با أفرتان بل. الدوايا وش؟ عن ابي سعيد الخدري قال قال رسول الله صلى الله عليه وسلم ان الدنيا حلوة خادره وان الله مستخلفكم فيها فينظر كيف تعملون فاتقوا الدنيا واتقوا النساء فان اول فتنه بني اسرائيل كانت في النساء مش. التحذير من فتنة النساء وكيدهن ورياكر نوى لا توشي فیت نەبوون تووشی لادانوە لاڕێبوون بەهۆی ئافرەت و فێڵی ئافرەتەوە و ڕوونکردنەوەی ئەوەی کە فتنایی ئافراد زۆر گەورەیە بۆ پیاوان. ئەم باسا وەکو خۆ لە حاڵیبین باسیوەناکە ئافرەت خراپە نه. باسیەوە ن کافرێت خراپ ینی بۆنمە ماڵ فتنەیە. مانەەوە نیە ماڵ خراپە. بەڵام کە بەغلەڵت مامەڵەت لەگەڵ ماڵدا بکەیوە بە حەرام پیدای بکەی ولاە حرام سەرفی بکەی وە ژیانت هەمووی ببەستیتەوە بە پارە و بە ماڵی دنیاوە ئەوە خراپ. کەوا تا خراپەکە لە چیە لە جۆری مامەڵەکردن لەگەڵ بابەتەکە. وە کەسانە کە ئەم جۆرە فرەرمودانە دەبیستن بانێن بە هەڵا لە شتەکان حاڵیبنوە والێکی بدەنەوە کە لە ئیسلامدا ئافرد بە خراپ و بە فیتەدانراوە ئافرد نە بە خرابدان درراوە نە بە فتنەدان درراوە خودی خۆی لە خۆیدا بەڵام بۆی هەیە کە ئافرد هەرسوکەوتی غڵدکات و پیاوان هەرسوکەوتی غڵ بکەن لە گەڵ عمبابتەدا هەردووکییان تووشی فیت نەبێن تووشی کێشە بێن تووشی لاڕێبووون بێن کەواتە دەبێوریرییااب لەم بابت. بەلگە لەسەرەوە پمەری خوال سلاات سلام فرموویتیماتتەڕكت و بعدی فتنەن ئەضرڕ على ریرجالی منەنیسا لە دوای خۆم کە و فات دەکا وفااتی کردووە علەی سلاات سەسلام دەفەرمەێ هیچ فیتەیەکم جێنێ هشتووە کە شتێک خەڵکی پێتاقی بکرێتەوە و زۆرینەیتیایدا ڕاستب بندرنەچن، لەو تاقیکردنەوەی وەکوو تاقیکردنەوەی ئافرەت وەکوو تاقیکردنەوە بە هۆی ئافرەت لا ڕێبوون و لە خشتە چون بە هۆی ئافرەتەوە ئەمە چێوا دەفەری پێ ئەممەی خوالی سەلاات سن بۆچی فیتنیەی ئافرەت بەم شێواازەیە خۆی پرۆتگار وای دروست کردوین فترەتی مرۆڤەکان وایە بە نێ و مێ دروستی کردوین مەیلی نێر بۆێ مەلی مێ بۆ نێر، خۆی گەڕواای درروست کردوین ئەمەش خۆی لە خۆیدا. بەڵگەیە لەسەر ئەو درۆی کە کەسانێک دەیکەن بە ناوی جندەرەوە کەنا هەندێک کەسێ وانین هەندێک کەسێ ملیان پیا و ملی بۆ پیاوە، ئافرەت و ملی بۆ ئافرەتە. ئەڵین لەاصلدا درۆ شتی وا دروست نەکراوە. خۆی گەوراک هیچ پیاوێکی دروست نکرد و ملی بۆ پیاوە بێ. هیچ ئافرەتێکی دروست نەکرد و ملی بۆ ئافرەت بێ ئە بەدەن مستحلاوە. خەق عیبادی حونەفا فشتالت مشاڵین. وحرمت عليهم ما أحللت لهم وأحلت لهم ما حرمت عليهم في عمر عليه الصلاة والسلام دفر من خواي فرمويتي من عبدكاني كاني خوم رو فكانم هموي با, با شي دروس كردون برأي چي دروس بلام لسر او فطرة تباكة ديان گورن شيطان كان ديان شياطين انسو جن دين اجل سر مروفا كان دا كان بدن بيان قورن. جا بە شێوازە گۆڕویانن حرامان لا حەڵ کردو هەڵیان لێ هەرام کردوون پاچیان لێ پ کردوون پیشیان لا پاک کردوون باسی هاوسەر گیرری هەڵالی لەگەڵ کشێت دەبێت بەڵام باسی نێربزی و مێبازی لەگەڵ بکرێ ئەوە دەڵێ ئازادیە و حەقی کەسی خۆیەتی مافی تاکە کەس خۆیەتی بار هەڵ شیاڵتینەکان دەیان گۆڕم ئەچینە لە ئەس داوانە بۆیە پەرودگار وا درروستی کردووە پیا و حەز دک ها سەرگیرریب کە لەگەڵ ئافرەت ئافرەت ها سەرگیرری کە لەگەڵ پیاوە. کەواتە ئەم دوو جنسا مەیان بۆ لای یەکتر. مەلیان بۆ یەکتر هەیە ئەمە شتێکی فتریەخوای گەرەوا درستتی کردووە بەڵام دەبێت ئاگامان لبێ بە شێوازێکی پاک و شەرعی بێت. پاک و شەرعی. کە لە شێوازە شەرعیەکە دەرچ و خەرە. او هرد لا ينتشي آه قمرائي سر لشوايو انحراف الادان دبن كواتا بياوان قورترين نقطي ضعف يانشي النساء ما تركت فتنة بعد فتنة اضر على الرجال من النساء قورترين فتنة بو افرت بيو بو بياو او قاعدة كواتا پیا و بەفرەت تاقی دەکرێتەوە ئافر بە پیاو تاقی دەکرێتەوە بۆیە دەبێ وابن. هەر کەسێ بڵێوەڵکە بەس ئێوی دیدارن ئەم موزوعوا زائیفن بەام بەرافرەتنانا ئێوا نوقبوون لە زۆنگاوەکەدا بۆی هەستی پێناکەن. ئێ ینی گڵاو بوون زیناکردن و ئاو خوارنەوە بەلاتانەوە یەکە بۆی بەلاتان ئەو مۆزوع جێگای مەترسییننیە مەەتسی چجاە. بۆەکەی مەسی نیچەجار نمونە دێنینەوە دەڵێن بۆنمۆە کەسێک تازە بە سفری ساریکیی ڕاک ششا و قوڕویێتی پاک ساێکی گرانبها کەسێک 4 شەیە ساریکی با بڵین مازداەک بە رازییلێککی کۆن لەوانەیە دەجار وەەرگە ڕابێ و دەجار دا ئەمی کرد بێ. ئستا ئەم دوو سارە. هەمسایەکە خۆی دەپارێزێت لە حادیسا. سیارە پاکو و جوان و تازەکە یا سییارە خراپەکە. پاکە کە خۆی دەپارزێ، ئەوەی تر خۆی لەچی پارێزێ دەبێ خەڵک خۆی لە پارێزێ. چی جوێی لێ؟ بە ڕۆژانەت دەجاردا ئەمکە. هەر بۆ خۆی لەوانەیە بەچەکوشێک لە ماڵەوە ڕاستی بکات. کەی شکیلی هەیە؟ کێشەی نییە. دامی لەگەڵکن دام لەگەڵ خڵەکە هیچ مشکلێن نیە؟ بۆ چکە هەرۆی با ئەوە هیچنی هیچنیێ. بلام اوي كشتي هيا بهاي هي دا ترسيل اوي لدستي بدا ما ترسيل لدستي بدا بوي عفته وطهارة وكرامة وعزات ايمان دار هيتي دا ترسيل لدستي بدا بوي بلاي وجرينجا موضوعه اما اواني تر بي كان فاسق <applause> وفاجر كان هي تشاني لدستي بدا شرفا نماوى افرتا كتشيني نماوة هلا بولي شاشي سرتاي و سەیری حاڵی کچانی ئەمریکا بکە هی ئەوروپا بۆ لە ١ دا نەداددانێک دەدۆزیتەوە کشێتە تەمەنی بۆە٢ ساڵ و هەرکەچ بێشی نەکرد و کچ بێ پشتیوانە پشتیوانەئلا من ڕحمە الله تنا دەت دەکەوێت کچێک بێ و چەندان جار کاری فاحشەی نەکرد بێت. بۆ پیا کەبی بگەڕداننی چی دەستکوکە ئەوە سفر بێت. لەگەڵ کەسەرجی نەکردێ زیینای نەکرد بێت. سەدیقی کەس نەبوو بێت شتیوا هەیە. دەگ زۆر دەگمەن. کەواتە فەرقەکە لەەوەدایە. ئێوە ئەو پاچێتیتتان لە دەستداوە بەلاتانەوە گرنگ نی. نمونەی دووەم بێنینەوە. کەسێک قاتە چلێکی تازە کڕیوەوە پاکە. یا بە تازەر نەبێ بەڵام پاکە و شۆراوە و کردوێت تێبی کەسێکی تریش جلێکی ئیشی لەبەرە هەمووی ڕۆن و گریز و میعنی پیساییە؟ ئێستا کام لەم دوانە خۆی دەپارێزێ لە پ بوون خاوەنی جل پاکەکەیان جل پیسەکە جلپککە خۆی دەپێزێ حەزنناکە پێیس بێت چک جلەکەی پاکە پێوە دیارە دڵامیتر پێ و دیارنیە. ی و دیشکت جللەکەی قرت لە لوتکەی پسیدا هیچ پێ و دیار نیە. بڵێ وڵاشتی تاسی پ پڵیوەار نیە بەڵی پێوە دیار نیە.کەاتتە ئەم موز مانەی ئەوە نیە وڵ ئەها ئەو ئیسلامیانە ئەم دییندارانە ئەم ڕشدارانە ئەم ئەهلی مزگەوتانە ئەوانە زائیفن بەرام بەرافرەت. بەڵام ئەوانەی کە بێینن ئەوانەناوان ئەوانەی ئەهلی مزگەوت و دین پاکن. ج لە پاکەکەیان لەبەرە خۆیان دە پارێزم پ نەبن. بۆە موزۆعی فاح شەو زینا بەلای ئەوان ئەو کارە ساتەق. بەڵام بەلای کەسێک کە وتمان لەو سەرەوە هاتوتەوە چێشەی نییە. هیچ چێشی نی بۆ ی ەکەمەباسی دگەینەوە بۆ بە چێشەی نزانانی چێشەی چی کەی چێشەیە و بەلای ئەوەوە. کەواتە فتنی ئافرەت فتنەیە؟ ینی لاڕێبوون بە هۆی ئافرەتەوە فتنەیە. ئەمە کێشەیەکی گەورەیە دەبێ موسڵمان خۆی لە پارزێ بۆ یە خۆی پەرۆتگات داواوە لە هەردوو جنسەکە دەکات ئەی ئافرەتان ئێوە بە شێوازێک بن نبنە هۆکاری گومڕاببوونی پیاوە ئەی پیان ئێ چاوتان بپارێزن، ئەوڕەتتان بپارێزن، خۆتان پارێزن لەوەیکە کەە داوی ئافرەتەوە هەر دولار لەسەریەتیوە بە هەر دو لااش خۆپارێزی دەکرێت لەسەر ئافرەتە وقرنا في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى أقرب إيشي نبات في وستيق نبيت نتشي تدروا لما لي خوي خريجي أو إيش شبكة لسر بيكيت كيت وكتشوشي تدروا في وستيق برو إسلام رد لنا قريب ولا تبرجن تبرج الجاهلية الأولى بسافري مرو خود رود مكروا بسرنج راج چې شي مچو وې نه بيته فتنه اې سبارت په پیاوان اې پیاوانې ور جوړيابن اګه ثا لخو تام به نکون داوي افره تا او کاته زړه به دي نکته هر دو لا لسري پیويستا ور يای خويبت حديث دي ومن حديثي ابي سعيد خضري بيرمر خوي علي السلام فرمويتي ان الدنيا حلوه خضره دنیا چونه تمەکە شیرریە ڕنگەکەشی سەوز و جوانە شیررینی و سەوزە. لە تامەکاندا تامی شیررینی زۆر خۆشە وە لە ڕنگەکاندا سەوسایی بەهار تەماشاکە چۆن نیسان چاوی پێی دەگەشێتەوە دڵی پێ دەکرێتەوە خۆش. دنیا ئەوە دنیاشیرینی شە و جوانیشە و عینە اللهها مستخلیف کومفی ها پەر وردگار. ئێمەی ئێستا کردوتە ئاوددانکەەوەی ئەو زەویە ششتهتەجێ ئەو ەویە لە دوایی جیلی پێشخۆمان هاتوین فەێندڕەکەی تعملون سیر دکا ئێوە چۆنیش دەکەن ئایا بەو شیرنیە و بەو سەایە دەخەڵەتێن سنووری خوااب بەزێن و حرام خۆر بن و حرامکەربن یان جوانی دنیا و شیرنی دنیا و ڕاوزااوی دنیا نان خەڵێنێ. دنیا کۆمەڵە شتی تێدای کە فیتنی ورەی بۆ مرۆڤ پارە کە بە حەڵ پ پیدادا نەکرێت ئەوە فیتنەیە ەکە بۆ پیاوە بۆ خەڵک ئافرەت کە بە حەلاڵی دەستت نەکەوێ و عاقەیەکی حلاڵت لەگەڵی نبێت حوسری خۆت نەبێ ئەو دیسەەر فیتتنەیەکی گەورەیئسان دەبێ ئاگاداری بێ خۆی لێ بپارێزێت پەروردگاریشمان ڕگەی حلاڵی بۆ دەناین. لەلاوەکە کۆمەڵێک ئغڕات و کۆمەڵێک ش ەیەەکە تەسی لە پیاوان دەکە پەروەرگار دەرگای حلاڵی بۆ کردردویتەوە بۆی تووشی حراام نەبییت. حەزت لە ئافرەتە بڕۆ ها سەرگیریک یامەشارە شەبااب من نیستااعین کولبا ئەتەفاەرێتە زەەوەچ. قەناعت نییە بڕۆبیکە دوبیکە سێبیکە چوار چێ پێی ناخشە با پێی ناخۆش بیت دینی خوا ئەوە؟ شرعي رب العالمين بلام لحرام خود بفارس اما حدود اخوه تجاوزتي تيادا نكيت دوائي وفي غمر اخوه عليه الصلاة والسلام فرموي فاتقوا الدنيا واتقوا النساء وريا بن خوتان لم دوشتا بفارس دنيا وهروها نساء دنيا كسابتي حرام باري حرام جۆرە معامەیەکی کە حرامە سوند خواردنی بە درۆ فێڵکردنڕەشکردن ئەوا و عشکاڵ وەسی لە و شێواز و وسوب هەیە ڕێگا هەیە بۆ پ پیداداکردنی پارێ حرا. ئەگەر بێت و لە هەموو چین و توێژەکان. ئەو جۆرە ڕێگا و شێوازانە بنووسێن کە حران و پارەی پێدا پ پیدا دەکرێ. وا لەوانێ دەم و جەلڵد کتێب دەچیت. بچینە لای دوکاندارەکان زەحمە نەبێ بەڕاستی پێمان بڵێ ئەو فێڵی کە دوکاندارەکان دەیکەن چییە؟ لەوانەیە ١ جۆر فێڵت بۆ باسکە کە قۆڵی مشتری دەبڕێ و مشتری داماوەراگاشی لە خۆی نییە. هیچ ئاگاشی لەخۆینە؟ قۆلیششی عللی ڕابڕیوە. بڕۆ بۆ لای هایوان فرۆش و گۆشت فرۆشەکان و قەسابەکان. لە زەحمە لە بب ئەو فیلانانی کە دەیک چین بابینووسم ئەجا بۆ باز دەکە فێڵیت لە ئارادا هەیە. ڕۆ بۆ لای کوتاالفرۆش، ڕۆ بۆ لای ماس چی و سیارە فرۆش. ئەجا دەبیێنی فێڵ چی هەیە. ڕۆ بۆ لای دکتۆر تابیبەکان و پزیشکەکان بۆ لای عادەکان، بۆی دەرمان سازەکان س دەلیەکان. خستە خانە ئەهلیەکان. زحمە لەبێ ئەو فیلانانیکە هەیە و قۆلی خەلکییت پێدەبڕدێت چین هەر یەکەیان لەوانەیە سجەکت بۆ پڕکاتەوە. بڵێ ئێمە یا4 56 دا 20ست ڕێگەمان هەیە بۆی قۆی نەخۆش ببڕین. چۆن بەم شێوازە بەم شێوازە، بەم شێوازە. ئەم هەمووی چییە؟ فتننتە دنیایا ئەمووی فیتنی دنیا بەس بۆی پاری دەستکەوێ ئەنووار عش کاڵش دەکات. پیغمبر علی صلی الله <سؤال> علیه و سلم ده فرمی خو تا لو فیتنی په ریس کما کی حلالته به باستر له زوري چی حرام چې کله سري محاسبه دکري له قیامت ول د دنیا ژوند ادبته معنی قمته له دنیا دا د بیت معنی قمته و مزه ان کپاریق به حرام پیدات کړت اسراحت کی لې بخوا اسراحت ناکي بخوا اسراحت ناکي په پاره حرام قط اسراحت ناکي د بیت نه خوشي بوخوت بو مندالت وخزانت خزانت دبيت معي مشكلة وبلاء مصيبات دبيب بو بارير حلي في فرياج ناكي بحلي كي, كي. دبيت السبب مغرور بونت ولا دين درشونت كاتا تشاود لو نبي بارا بيداك تشاود لو بي بحلالي بيت بي. فاتقوا الدنيا خوتا لدنيا بباريس واتقوا النساء انجا في عمر عليه الصلاة والسلام فرمي خوشتان لأفرد بباريس فتنة أفرد ئایا ئەم دوشتەی کە فەرمووی خۆتانی لێ بپارێزن دنیا و ئافرەت نەمانەوێ؟ پێمەڕڵلی سەڵڵم ناففرمێ واز لە دنیا بێنن. ئێمە لە دنیا دەژین پێویستمان بە دنیا هەیە؟ پێویستمان بەپرە هەیە؟ بەڵام باب حەلاڵی بێ. ئافرەت بێ بەڵام باب حەلاڵی بێت. بە حاممی نەبێت. بەست دای من شەیطان شتەکان چۆن دەڕازێنێتەوە؟ هەڵا لای خەڵک. بێقیمت دەکە حرااممیشیان لا شیرێن دەکە. وەراگەر کەسێک بە حەلاڵی بێێژن بێنێت یاژنی دووەم بێنێ چۆن لەسەری گەورە دەکرێت ئای ئەگە بەردەوام چێ خەرچی زینا و عیلااقتی بێ شەرعی بێ مشک لە نییە چێش نیە بۆ چکە کۆمەلگات تێک دەچێ زۆرار بەشێک لە کۆمەلگات فاسیت دەبێت. يا عمر يخو عليه الصلاة والسلام عليه وسلم كاتو يقول يا من كاتوا آمن لفتنين معلو لفتني عفرت خو من باريسين. جو ما دخلك خود ببارزه. تو فرمي صلاة سلام يا خو قيورس السرب علتي أو حكمي باسكير فرمي وإن أول فتنة بني إسرائيل كانت في النساء. بوي بيتان دلم خوتان تان ببارزن لا يا عمر عليه الصلاه الله عليه وسلم ده فرمت كم فتنة بني إسرائيل كان جو لك وجاورك كان فتنة كميان يان لا ريبون بهو يا عفرتوه. انجا في اثنين دوم كيان دابو، في اثنين كم شهوات بو، انجا في دوم تشيبو شبهات بو، فإن أول فتنة بني إسرائيل كانت في النساء، بني إسرائيل دينا كان رجبو مشكلين نبو، والله من لا بران برافر دا، خوي الندا قرت، شيان بابندي تقوى شرم حيان ابو، أمتك كي خويان راكت. لها مش تقدر تزوير عندك التزوير في الطول لبالادا تزوير عندك ذكرت الحديث ده هاتوا أفرتك كرت بالا أبو لنيوان دو أفرت ده تماشى ذكر خوي كرتها تجيب كا ده شو جير برزي دي هنا إن لك شيء بسر ده برد ده هو بوي وانا زان بالا يا إخوائي قرأتوا يا درس بدو منه رازیی بە قەدەی خۆت جاوا مەزانە دامەزرانی تۆشووکردنی تۆ بەقدد و قافتە. نه لەوانێت تو هەر چنددە کورتە باڵاوی شو بە پیاوێکی چااککەیت ئەوەی باا برزە شو بە کەسێکی خراپکە. کاتە مەچ و چونکە کورتەباڵای تەزویر بکەیت دەچێت پێڵاوێکی بەرز بۆ لە بردەکە دەبێتە سە فیتنا. لەناو ئافرەتانی بنو و ئیسرائیل خاتمیان هەبوو بۆ نموە. هاەنەو خاتەمە چیان دەکرد ئااتریانتەیە دەکرد سەری هەبوو کە گەشت پاانە لای پیاوان سەرەکەیان لا دەدا بۆی بۆنەکەی بڕوات بۆنەکەی بڕوات ئەسی لە گەنجان و لە پیاوە بکەن.کەاتتا بۆن لە خۆدانی ئافرەت و چوونە دەرەوەی ئەمەش فتنەیەکی ترە کە بنووی یسرائیەوە دەستی پێکردووە فیتەیەکی تری ئافرەتانی بنو یسرائیل بۆ پیاوان. بریتیبوو تەزور و في شع قژیان تەزویرییان تێدا دەکرد.تەماشادەکەی قژەی چی درێژ و سیر ی خۆی نیە دریە ئەمەوەصلە ئەمە سناعف دای ناوە ئی خۆی نییە کە ب لەعە دەکەوێت بۆی تاسییرجارڕوتیشی دااو و قژی بدەداتەوە و تاسییر لە پیاوی بگانە دەکات پیاکە ئەوە دەبینێژ نی خۆی پێش چا دەکەوێت ئەگەر لەخواترزن نەبێت. ئەوە 4 1970 سالڵ پێش ئێستا تا پوەمەری خوالی سەڵ سەسلام فەرموویتی خۆتان لە فیتتنەی ئافرەتان بپارێز. ئافرەتان تەزویراتی زۆریان هەیە؟ ئەی ئەگەر ئەمڕۆوی بینی بە سەڵات سەسلامی خوارد لە ەرربێ. تەزویراتی ئەمڕۆی ئافرات لێوی پڕدەکە کوڵمەی بەرز دکات.چە ناگەی پان دەکات؟ ئەجا هیچی تر نتوانم بڵێم؟ بۆ خۆتان دەزانن. چی هەیە نیکا؟ چی هێن هەمووی تەزویرات. هامووی تەزویرات. کۆڵێمی کیاچ تەرتیبات. وەرە بەس یاعنی فشیکەەوە ئەو ششتانی لێ دەرکە و ئاویی گەرممی پێداکەمی کاجەکەی لێکەرەوە دەڵی سوێن دەخۆی دڵێەوە ئەو نبوو بینیم. مجیاوازە و و خۆیت هە خۆیت ئاوای لە خۆی کردووە. کەواتە ینی تەزویراتی ئەم ڕۆی ئافرەت کە دەیکا هەر ئەواقع و عشاڵ نمونەی تازەی هەیە. هەموو دەبێتە فیتە بۆچێت دەبێتە فیتە بۆ پیاوە دەبێتە فیتە بۆ پیاوە لە ناو کۆمەلگادا بەو هەموو تەویراتەوە خۆی دەڕازێنێتەوە و لە ناو جاات دە و لە ناو قوتابخانە و لە ناو کۆلێژ و زان کو و لە ناو نەخۆشخانە و دایرەکاندا دێو دەچێت بەو شێواز دە دەچێت بە تەزویرات ێ بۆ پیا و ئاسە دڵی پیاویژمرۆڤ گۆشتە تا سیری تێ دەکات فیت نە دروست دەبێت. خيانة زوجي دروز دبيت زنا وفاحشه دروز دبيت خزانة كان لك هل دورشين كومالك مشاكل بوي في عمر عليه الصلاه والسلام فرمي ان اول فتنه بني اسرائيل كانت في النساء يا كم فتنه بني اسرائيل دس بكري يا فرد بو ان اي فتنه هات الدين كاش يا غوري و دائما انسان بيته يعني امدو اشتبيك وبستراون شهوات وشبهات شهوات وشبهات بيك و بس راون. كإنسان انسان دينكي لاواز بو كي لاواز بو توشي شهوات باسي بو ورده ورده ورده, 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 ورده تأثير لا تيش دكات لا عقيدة و منهجة كشي دكات و تأثير تي دكات و قمراي دكاوكو بني إسرائيل لكا خواب نامان ده وريابي بي انسان وريا عليه الصلاة والسلام ده فرمي إن أول فتنة بني إسرائيل كانت في النساء کارت فنیسا وری یاابین چارەسەریش بۆ ئەمورییابووە چێبرا بە دووش دەوت یەکەمیان وقاایە خۆ پارێزیە خت پارێزە لە تێکەڵی لەگەڵ ئافرەت خۆ پارێزە لە خلووە و تەنهابوون لەگەڵ ئافرەت خۆ پارێزە لە نزار ز وردەورت بارەو خراپترێ. خۆت بە پارێزە لە انتەرنێت کە سەیریشتی حرامکەی ئەوانە وردە وردە دەدب بۆ خراپتر ئەمە چارە سەر یەک خۆ پارێزیەەکە بەڵام ڕێگەی چی عملی ترەوەە؟ ئەی گەنجژن بێنە؟ بژن بە کە هەست بە خۆت دەکەی تۆ خاڵێکی لاوااز لە تۆ داهەیە و ل و تووشی گوناهبی پرڕ بۆ ژنای برۆژ بێە. گەنج وای ووەڵامت تەڵەبیععلملم دەکەم ژناانم. لەم ن تەڵەب علملمەکەی پێدەکرێت یواه ی ووه سابر هیچ مشکلێن نیە ایمانکی بە بتەوی هەیە خۆی دەگرێ 5 سال ش سال ده سال تەڵەبی علین دەکژ دەێنێ ێ دەڵین دەست خۆش بێ. ئافری بەسێ خۆی پێ ناگیرین ن تەڵەبی ئەلمەکەشی دەکات؟ ناوەشە زەوااجەکەی بکاو تووشی گونا و تاوانیش دەبێت. کەواتە حەلی دووەم وتمان چییە چاەر چارەەر بۆشن بێنە هیچ مشکلەیە کرد نییە؟ ئەو ڕێگا شەرەیە. وایپۆگار بۆی داناویت هەر چەندە خەڵک ق سە بکە ڕفیقەکانت تو جارێ گەنجی تو بۆی ژین چکێستا خیکە بێتە مۆدل تا نگەی سی ساڵ ژن ننی باش غڵت ئەمە زۆر غەڵت. یا شارڕ شابکە تو گەی سی ساڵ شەبای چی تازە؟ کوۆ شەبا؟ دەتانیشن بیننیشن ب نەککە وتمان ئکتفاد نکرد و بجیبی کە بەدوان. ساڵ قسانە مەکان دی کەس پێەی ناخۆشگوێمەدەێ ئەوەی کەخوااب پێ خۆشە بکە تۆ لەسەر حەڵات لۆمە بکری باشترە نەک تووشی حرامبی. واو کەسەی کە دەیککاتە دو ژندیکاتە سێدەیکاتە چوار نیشانەی ئیمانەتی ئەژینە دەتوانێت بچێت زینا بکات. لە جیای ئەوەی ئەرک و نەفەقە و مەشاکیل و ناڕەاحی چوار ژم خاتتەە سەرخۆی دو ژم خاتە سەرشانی خۆی. دەێڕ دەبێت. بەس بۆچی ویان هەڵدە بژێر چ خوا دەترس لە خوا دەتی. نا وڵاممانە لە ئاستی ئافراد زائیف نا؟ تۆ لە ئاستی حرام زائیفی ئەو دەیەوی حڵ بکات کارێک کە هەلاڵ و خوای گەورە بۆی هەڵال کردووە. ئەگەری ئیمان نەبێت ئەوویش ناچێت هەندێک پیاهەیە تەحملمولییەک ژنناکە بخە سەر ئەستۆی خۆی. ئەی خێرا ئەو بچێت دوژن سێژن چوارژن. ی خخوای گەورڕگەیدا بۆدەیکە چکە دەوێت بە ماندوبێ بە ئەرک و قرسایی بکەێتە سەرشان بە حەڵاڵی نەک بچ تووشی چی بێت تووشی حرام بێت.کەواتە ئەم دوو ڕێگای خۆپارێزیویقاە دوی میشار ڕێگە چاارەی تۆم فەلیەتە زەچ. بەڵام ئەو کەسێک کە دەبینی عادل دەبێنش شالڵ لە تاخوای خخوای گەورە دەکات. ییشت لە فیتنی ئافرەت بۆ پیاوان ئەو ئافرەتانی کە قەنناعات یان نیە. شو کردو بە پیاوێک قەنەعاتی نیو چاوی پڕ نابێتەوە. بەردەوام داواکاری تازە هەیە لە مێردەکەی بەردەوام بەردەوام وا دەکا و پی بەردەوام خەر یشکردن بۆێو پاارپداکردنێ بۆی فریای ژنەکەی ب کووێ. نه ئەو مۆدلە دەوێ بیگۆڕین ناو ماڵمان بگۆڕین لەستیلی پێ بگۆڕە ئێوەشتی کتری ئشکردنی زیاتری دوێ لەو پیاوە. والی دکاو پیاو ببیت چی خدمت بس پارا پیدا کاو جنکی مدلات گره و مصاریف کا امش فتنه چی گوره او افرتانش بلان اگر ببیت توشی پیاو او جوری کلا فتنه پیاو که مشغول کلا طاعت و لعبادت كواتا أول فتنة بني إسرائيل كانت في النساء يكن فتنة بني إسرائيل لرقاء أفرته دبيو ريابين شيب كين بو افرتانيش بوي نبن بفتنه نصيحة كردن و بروردا كيردن برا كانو بوشي افرتاني بنو اسرائيل بونا فتنه شكو لاي اوان ممنوع بو شرعا لقانون دا لقانون دا نك قانون رب العالمين خويا كجمرابون لاي اوان ممنوع بو افرت فيريخ من بيت ابت نا بيشتيوا افرتيان زور بتشاوي كم سيردكت افرت وكو خدمت كاريكا سییلەیەەکە بۆ ڕابنی پیاوان و بەس ئاوا سرییان دەکرد. بەو شێواازە لای جوولەکە و گاور. بۆ یەکە ئافرەتە هیچ پرردەیەک نەراوە هیچی ئەعلمێکییننییە بەدینەکەی خۆی؟ خراپە دەکات ئێمە وی ئیسلام نەخێر.تەڵەبیعلم لەسەر هەر دو لا پێویست. باوکان باکچەکانیان فێری علمک. فێری عی شەرعی، فێری ئەخلاقی جوان پدەی جوان ژنەکانیان پەرردەکەن. ئەم دوو کەسە ئەگەر بەم ئەرکە هەڵلسن هەر کەسە هەر پیاوێک کە لە ماڵداە نصیحی ژنەکەی بکات ژنی بەڕێزم دەبێت لە خواتررزبی. تۆ حەڵڵی منیت تۆ ساریکی عموومینیت بچیتە دەرەوە بۆ هەموو کە وەکو یەک بیت چۆن بۆ من وای بۆ خەڵکی جوابی نهە تۆ خاصی منیت حلاڵی منیت بۆە جوانیەکانت نابێت دەرخەیت بۆ کەسی تررجگە لەەن. تویتە دەرەوە بۆ پێویستێک بچوە بەڵام بە حشمت و حیا و شەرمە و بڕۆ بە جلێک مەڕۆەوە کە بیوی تەماایی فتنە بۆ پیاوان و مای سەر شۆڕی بۆ من ئەمەە صیحتی خێزانانی کرد هەر یچێک لە ئێمە کچەکەم تۆش پێویستە ئاوابی و ئاوابی و ئاوابی و ئەمەزانە لە ڕێگای خۆڕتکردنەوە و لە ڕێگای بێشەرمی و بێحایی تۆ ژیانێکی بەختەوە دابینکەی ئەبەن. في آفرت یک بلای نو مقبول کسنجین به به حیاو بشرم به کپاگ به کسفر به نصیحتی کشکت کو نصیحتی اگر آفرتان باش دبن ناب نفیت نبو پیوان ناب نفیت نبو پیوان بوی او بيو جانی بی پروردیج لسر من گرینگ برای کنم آفرتان با بین مالی خوا با بو بدرس شرعي با درسی شریف خوانن با جو بۆی ببن بە مرەبیەیەکی باش پر وەردەکارێکی باش ببن یارمەتیدری مێردەکانیان پر وەردەکاری منداڵەکانیان بۆی جیلێکی تازە بەرهەمبێنن کە خاوەنی هیممەتی بەرز و ئەخلاق ڕەوشی جوان بێت ەنگافەتان ئیش وکارییان تەنها تەزویرکردن و فیلەر و بۆ تۆکس و نازانم چی و چی بێت خۆراانەوە بێت بچنە دەرەوە پیاوان گومرراکەن. ناگای لە مردێتی ناگای لە منداڵەتی بەس فکر و هۆشی لەسەر ئەوەیە چۆن تازە فلانە مۆدیل و فلانە دەزیە هاتووە ئەوەش لە خۆی بدا کە چۆ دەرەوە تاسییر لە پیاونک. ئەگە ئافرەت هەر بوو بهەوە ئەو کاتە دەبێتە سیل عایک دەبێتە ووسیلەیەک بۆ بازرگانی وتیجارت. ئافرتی غەر بەەوەە عبراێست. ئەووا لتو. نابفرەتتی وەتتی اسلامی وابێت. با göre بخاطرنا وجوانكاني صفات برزكاني ا إيه مش ب پاريز لفتنه افرات وافرتان ج پاريز لوي كبن بفيتنه هم لايكمان اماندار و بختور و اخر خير كه الحمد لله وصلى الله وسلم على رسول الله بارك الله فيكم ومن آياته ان خلق